Mr. Bremer, بەڕێز برێمەر، عراق بە قەیرانێکی قوڵ و سەختدا تێپەر دەبێ. ئەم ڕەوشەی عراق لای تۆ چاوەڕوانکراو بوو؟ expected for you. Well, I can't say that I predicted it would happen. ناتوانم بڵێم پێشبینی ئەو ڕووداوانەی عراقم دەکرد. گواستنەوە لە دیکتاتۆریەوە بۆ دیموکراسی شەڕێکی قورسە و بێگومان عراقیەکانیش بەمەیان زانیوە. یەکێک لەو شتانەی کە باس ناکرێت بەلانی کەم لە میدیای ئەمریکادا ئەوەیە لە وەتای داگیرکردنی عراق کۆتایی هات عراقیەکان 6 هەڵبژاردنیان کردووە و ڕێفراندۆمێکیش کە عراقیەکان لیبرالترین دەستوریان لە ناوچەکەدا پەسەند کرد ئەمەش ینی بەرەو پێشچوون هەبووە بەڵام نکۆڵی ناکرێت لەوەی سەختی سیاسی هەن لە وڵاتەکەدا لە ناو حکومەتی نێوەندی و هەروەهاش لە پەیوەندیەکانی بەغدا بە هەرێمەکانیشەوە. Political difficulties that Iraq is in right now, both the central government and of course the relationship to the regions. Do you think it's internal problems? بەڕای تۆ ئەمانە کێشەی ناوخۆیین یان زلێزەکانی ناوچەکە ئەم کێشە سیاسیانەیان دروست کردووە بە تایبەتیش مەبەستم لە کۆماری ئیسلامی ئێران و کۆماری تورکیایە. Well, as is usually the case, it's a combination of both. وەک شتێکی ئاسایی ئەمە دۆسیەی تێکەڵەیەکە لە سەختیەکانی ناوخۆیی و سەختیە نێونەتەوەیەکانیش. عراقیان میسۆپۆتامیا لە بەشێکی زۆر ئاڵۆزی ئەم جیهانەدایە. هەزاران ساڵە ئیمپراتۆریەتەکان دێن و دەچن و ڕوبەڕووبوونەوە و بەرەنگاربوونەوەی یەکتریان کردووە لەو ناوچەیەدا کە عێراقی ئەمڕۆیە. جا بۆیە وەهای دادەنێم زلهێزەکان هەمیشە بەشێک بوون لە مێژووی عراق. بەو شێوەیەش ناکە بەردەوام بۆ یارمەتیدانی گەلی عراق بوو بێت. لەم ڕۆژدا بە تایبەتی لەبارەی هەندێک دۆسیەوە من بۆ خۆم نیگەرانیم هەیە سەبارەت بە هەروە دێ و زیادبوونی کاریگەریەکانی ئێران لە عراقدا. ئەمەش وهای کردووە چارەسەرکردنی هەندێک لە کێشە ناوخۆیە سیاسەکانی عراق زۆر قورس بن بێگومان ئەم تێکەڵبوونەش تەگەری گەورن لە بەردەم چارەسەرکردنەکاندا. Difficulties, and that makes the situation in Iraq very complicated and very difficult. هیچ ڕێگەیەک هەیە عراق بتوانێت لەم کێشە و قەیرانانە دەرباز بێت؟ Well, I look at it from an American point of view. لە ڕوانگەیەکی ئەمریکایانەوە لەمە دەڕوانم بۆ من فاکتەری سەرەکی بۆ چارەسەرکردن دەبێت کارکردن بێت بۆ لە ناوبردنی دەوڵەتی ئیسلامی و ئەم کارش پێویستە بە هەم ئاهەنگی نێوان عێراق و کۆمەڵگای نێونەتەوەی بکرێت. دەبێت لە ڕووی لەشکریەوە شکست بە داعش بهێندرێت لە عێراقدا. جیا لە ڕەوشی سووریا داعش چونکە ئەمەیان پرسێکی ترە. بۆ خۆم بڕوام وهایە ئامانجی سەرەکی لە ناوبردنی داعشە لە عێراق و تا ئەمەش نەکرێت ڕەواندنەوەی کێشە ناوخۆیەکانی عێراق زۆر قورسن. هەر بۆیە بەلای منەوە ئەرکە هەرە سەرێکیەکە لە ناوبردنی داعشە لە عێراق و بێگومان دواتریش لە سووریا. چۆن عێراق دەتوانێت شکست بە داعش بێنێ لە کاتێکا وڵاتەکە پڕە لە جیاوازی؟ Of course, it's very difficult. بێگومان زۆر قورسە. بەڕوانینی من پێویستی بە زیادکردنی یارمەتیە نێونەتەوەیەکانە بە تایبەتی لەلایەن وڵاتەی گرتوەکانی ئەمریکاوە و ئەو وڵاتانی تریشکە لە هاوپەیمانیتیدان دژی داعش. ئێستا هەندێک ئاماژەی بەرەو پێشچوون هەن ئەوەی هێزەکانی دژە تیرۆری عێراق لەم چەند ڕۆژی ڕابردوودا شارۆچکەی ڕوتبەیان گرتەوە دەستکردن بە پرۆسەی ڕزگارکردنی فەلوجە. ئەمانە هەموو ئاماژەی بەرەو پێشچوون و ئەوەش کە داعش لە ناو بەغدا هێرشی خۆکوژی ئەنجام دەدات تەنها بۆ بەلاڕێدابردننی سەنگی ئەرکی لەشکری و نیشانەیەکی شەکە داعش ئێستا لە شپرزەیدایە. پرۆسی ئازادکردنی مووسڵ بەڵێ ئەمە ڕاستەوخۆ پەیوەندی بە کوردەوە هەیە بەڵام پێویستە بزانین لە فەلوجە چی ڕوودەدات هەرچەندە هێشتا وێنەکە بە تەواوی دیار نییە بەڵام هەواڵەکان دڵخۆشکەرن. But it's not all bad news. It certainly is not a pretty picture, but it's not all bad news. Mr. Bremer, many Iraqi leaders بەڕێز برێمەر زۆرێک لە ڕێبەرانی عراق بە تایبەتیش سونەکان جەخت دەکەنەوە لەوەی لەشکری عراق بە تەنیا توانای ناشکێ بەسەر ئەم شەڕەدا دژی تێرۆریزم. زۆرێکیش دەڵێن لەشکری عراق لاوازە بەهۆی بڕیارێکی تۆوە بۆ هەڵۆشانەوەی لەشکری عراق. ئەمە بڕیاری خۆت بوو یان عراقیەکانیش بەشدار بوون تایدا؟ Well, it's important to remember what the situation was. بەڵێ ئەوە گرنگە بیرمان بێت ڕەوشەکە چۆن بوو لە پاشکەوتنی بەغدا لە ساڵی 2003دا. بە پێی لەشکری ئەمریکا شتێک نەما بوو پێی بگوترێت لەشکری عراق. هیچ یەکەیەکی لەشکری عراق لە وڵاتەکەدا بوونی نەما بوو. هەمویان چوو بوونە ماڵەوە. ئەو پرسیارەی ڕوبەڕووی بووینەوە ئەمە بوو. ئایا ئەو لەشکرە بانگ بکرێتەوە کە خۆی هەڵوەشاند بووە وەک ئەو شێوەیەی پەنتاگۆن باسی دەکرد یان لەشکرێکی نوێ پێک بهێنرێتەوە. ئەو ڕێبەرە عێراقیانی ئەو کاتە قسەمان لەگەڵکردن زۆر بەڕوونی و ئاشکرا دەیانگوت نابێت لەشکرەکەی سەدام حوسێن بێنینەوە. تێگەیشتن هەبوو بۆ نمونە کوردەکان دەیانوت ئەو لەشکرە ژینۆسایدی کوردی کردووە لە ساڵی 1970دا لە هەڵەبجە کیمیایی بەکارهێناوە.
باشووری عێراقیش هەمان ئەم نیگەرانیانیان هەبوو بە تایبەتی پاش بڵاوبوونەوەی ئەو دەنگۆیانی لەسەر بانگکردنەوەی لەشکرەکەی سەدام بڵاوبوونەوە ئیتر ئێمەش ئەو بڕیارەماندا لەشکرێکی نوێ پێک بهێنینەوە بەڕاستیش ئەو لەشکرە کاریگەر بوو بە تایبەت کاتێک ئەمریکا لە ساڵی 2010دا ژماری پێویستی سەربازی ئەمریکایی نرد بۆ عێراق و شانبەشانی ئەو لەشکرە لە شەردا بوون و توانرا تا کۆتایی ساڵی 2008 شکست بە ئەلقاعیدە بهێنرێت لە عێراق هەر بۆیە دەبینرا لەشکری وڵاتەکە توانایی شارکردنی هەیە بەڵام چی ڕوویدا بۆ نمونە لە مووسڵ یەکێک لە شتەکانەوە بوو حکوومەتی عێراق لە کۆتایی ساڵی 2011دا بڕیاری دەرکردنی ژمارەیەک سەرکردەی مەشق پێکراوەکانی لەشکریدا و خەڵکی تریان لە جێدانان ئیتر لێرەوە کێشایی بێ متمانەی دروست بوو بە تایبەتیش ئەو هێزە سەربازیانەی لە دەوروبەری مووسڵ بوون لە کاتی هێرشی داعشدا ڕایان کرد هەر بۆیە ئێستا پرسیارەکە ئەوەیە ئایا دەکرێت جارێکی تر لەشکری عێراقی پێک بهێنرێتەوە و کاریگەری خۆی هەبێت ئەمەش کاتێکی زیاتری دەوێت زیاتر لەوەی یەکەم جار ئێمە کردمان پێم وایە هێزی زیاتری سەربازی ئەمریکاییمان دەوێت لە عێراق بۆ پلاندانان و کۆکردنەوەی زانیاری و هەروەهاش شارکردن شانبەشانی لەشکری عێراق ئەمەش ڕوانینی خۆمە نەک هی بەڕێوەبەرایەتی ئێستا ئەوەی بینرا لە ئازادکردنی ڕوومادی و ئازادکردنی ڕوتبە و ئەوەی ئێستاش دەبینرێت لە فەلوجا هێزە تایبەتەکانی دژەتیرۆرن و جێی متمانن بەڵام بێگومان ئەوەندە بەس نییە بۆ ئازادکردنی مووسڵ بەڵکو هێزی تریش پێویستن و هیچ گومانێکیش نییە کە پێشمەرگە دەبێتە بەشێک لەو ئۆپراسیۆنە جا بەڕاستی لە ڕووی مێژیەوە گونجاو نییە بگوترێت پێکهێنانەوە و مەشق پێکردنی لەشکری نوێ هەڵەیە پێم وایە هەنگاوێکی دروست بوو. And I think it was proven to be the right thing to do. In 2009. But the lack of Iraqi army بەڵام نەمانی لەشکری عێراق شانەوەی هێزە شەڕکەرەکانی ئەمریکا ئەمانە دەرفەتێکیان بۆ ئێران ڕەخسان زۆرێک لە ڕێبەرەکانی عێراق دەیانگو ئەمریکا عێراقی خستە سەر دەفرێکی زێڕ و خستێ بەردەم ئێران. Well, I was very much against the withdrawal of American troops at the end of 2011. بۆ خۆم زۆر دژی بڕیاری یەکشاندنەوەی هێزە ئەمریکایەکان بووم لە کۆتایی 2011دا پێم وایە هەڵەی حکوومەتی ئەمریکا بوو دەبوایە لەوێ بماینایەتەوە تەنانەت بەبێ ڕێکەوتنیش و ئێستاش هیچ ڕێکەوتنێک نییە و 4000 سەربازمان لەوێن بەڕاستی هەڵە بوو چونکە دەرگاکانی کردەوە بۆ هێزەکانی تر لە ناوچەکەدا تا بێنە ناو عێراقەوە و بە تایبەتیش کۆماری ئیسلامی ئێران ئێستاش کە سیر دەکەی دەبینیت سەرۆک ئۆباما پێداچوونەوەی بەو بڕیارەدا کردووە و سەربازی ناردووە بۆ عێراق بەڵام ئەوەندە بەس نییە سەربازی زیاتر پێویستن بۆ کۆکردنەوەی زانیاریەکان و بۆ ئۆپراسیۆنە تایبەتەکانیش من بۆ خۆم لەگەڵ ناردنی سەربازی زیاترم بەڵام بەڕاستی شانەوەکەی ساڵی 2011 هەڵە بوو. It was a mistake to pull them out in 2011. Based on your experience with the Iraqi leaders. لەسەر بنچینی ئەزمموی خۆت لەگەڵ ڕێبەرانی عێراقدا کە ئێستاشەر ئەوانە خۆیان ڕێبەرانی وڵاتەکان پێت وایە ئەو تواناییان هەبێ بۆ بەڕێوەبردننی وڵاتێکی وەکو عێراق؟ Well, I absolutely do, and I believe that بەڵێ بە دڵنیاییەوە بڕوام وایە کە دەتوانن زۆربەی هەرە زۆری گەلی عێراق لەو هەڵبژاردنانەدا نیشانیان داوە دەخوازن حکوومەتی خۆیان هەڵبژێرن و حکوومەتەکانیان هەڵبژاردووە کاتێک بەڕێز عەبادی دەسەڵاتی وەرگرت چوارەم جار بوو دەستا و دەستکردنی ئاشتیانەی دەسەڵات ببینرێت بڵێ ئێستا ڕێبەرانی عێراق لە ژێر فشاردان و ڕوبەڕووی سەختیەکی زۆریش دەبنەوە لە کاتێکیشدایە کە نرخی نەوت زۆر دابەزیوە و کەلێنێکی گەورەی لە بوجەدا دروست کردووە سەختیەکە ئێستا لە پێکێنانی حکوومەتێکی نوێنەرایەتیدایە کە خەڵکی عێراق بڕوایان پێی بێت و ڕەوشی ئابووری و ئاسایشیان بۆ باش بکات. Getting the economy going and obviously providing security. But right now, as you mentioned, to al-Abadi's government. بەڵام ئێستا خەڵک پەلاماری ناوچەی سەوز دەدەن لە بەغدا هێرش دەکەنە سەر پەرلەمان ئەنجومەنی وەزیران دامەزراوەکانی تری حکوومەتیش. Primary goal of any government, the first goal is to provide security. So هەرکو ئامانجی سەرەکی هەر حکوومەتێک دابینکردنی ئاسایشە ئەمەش دابینکردنی ئاسایش بۆ خودی حکوومەتیش دەگرێتەوە ئەمەش وەکو تۆ ئاماژت پێکرد هەڕەشە و مەترسی لەسەر ناوچەی سەوز هەبوو بەڕاستی بۆ خۆم بە گونجاوی نازانم بڵێم چارەسەرە سیاسیەکە چییە ئەمە پەیوەندی بە گەلی عێراقەوە هەیە ناتوانم پێت بڵێم باشترین ڕێگەی بەرەو پێشچوون چییە قسە زۆرە لەسەر حکوومەتێکی تەکنۆکرات لەوانەیە حکوومەتێکی لەو شێوەیە بتوانێت زاڵ بێت بەسەر مشتومڕی ئاینزایی و نەژادەکاندا ئەگەر بکرێت ئەوە باشە بەڕاستی کەوتۆتە سەر ڕێبەرانی عێراق ئەم کێشانە چارەسەر بکەن وەک لەوەی لە دەرەوە پیان بگوترێت چی بکەن.
ئێستا زۆر کەس باز لەوە دەکا عراق لەسەر بنچینەیەکی نادروست بنیادنراوە لە ساڵی 1922دا و پێکەنانی دەوڵەتی عراق و دەشڵێن ئەم وڵاتە بەرەو پارچە بوون دەڕوا. ئەگەر عراقیەکان لە پۆل برەمەر بپرسن چارەسەر چییە؟ ئایا دابەشبوونی عراق چارەسەرە؟ Well, I noticed that actually چەند ڕۆژێک لەمەوبەر ئەوەی مای سەرنجم بوو مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان وتی کێشەکە لە سایکسپیکۆوە دەستی پێکردووە و لە 1916ەوە نەک لە 1922ەوە هەرچۆنێک بێت قسە زۆرە لە ناوچەکەدا لەسەر سایکسپیکۆ بەڵام بە پلەی یەکەم وابەستەیی پێکەوەیی لە هەموو دنیاشداوە هایە یان لە ئەنجامی شەڕە یانیش بەرەنجامی ڕێکەوتنا لە نێوان پێکهاتەکانی وڵاتێکدا ئەم وابەستەیی پێکەوەیە خۆڕسک نییە ئەوە تا سەیری مێژووی ئەمریکا بکە ئەم وڵاتە لە ڕۆژهەڵاتەوە دەستی پێکرد و بەرەبەرستانەکانی تری گرتەوە بۆیە سایکسپیکۆ وابەستەی پێکەوەی دانەڕشت بەڵکو لە ساڵی 1922دا لە عێراق ئەو وابەستەیە دەستی پێکرد سیرکە هەرگیز ئەوە بە بیرمدا نەهاتووە پارچەبوونی عێراق بیرۆکەیەکی باش بێت ئێستاش هەمان ڕوانینم هەیە ڕای من وهایە هەموو عێراقیەکان بە کوردیشەوە لە چوارچەوەی سیستمێکی فێدرالیدا بن دەکرێت وتوێژ لەسەر ئەوە بکرێت پێویستە ئەم سیستمە فیدرالیە پێداچوونەوەی پێدا بکرێت زیاتر مۆدرن بکرێت بە بەراورد لەگەڵ ئەوەی لە دەستوردا دیاری کراوە تێدەگەم لەو نیگەرانیانەی هەن بە تایبەتیش لە هەرێمی کوردستان کە هەست ناکەن ئەم فیدرالیەتە چارەسەرێکی گونجاوە لەوانە سەرۆکی هەرێم بەڵام ئەوەش گرنگە لەو ڕاگەیاندنەی سەرۆک بارزانیدا جەختی لە دیالۆگێکی ڕشت کردووە لەگەڵ حکوومەتی عێراقدا بۆ دۆزینەوەی چارەسەریەکی باشتر ناڵێت ئەو چارەسەرە چییە بەڵکو دەڵێت ئیتر کاتێتی و ئەو سیستمە کۆنە چیتر کار ناکات و پێویستە قسەی لەسەر بکەین. We need to talk about a new system. That's the way I read his speech. On this kind of dialogue that you mentioned. لە ساڵی 2023ەوە دیالۆگ لە نێوان هەولێر و بەغدادا هەیە وە لە ئەنجامێکی ئەوتوی پۆزەتیفانە نەبینراوە بودجە بڕاوە بەندی 140 جێبەجێ نەکراوە کێشەی تری سیاسی هەن جا بەڕاستی پرسیارەکە ئەوەیە چ پێویست بە دیالۆگێک دەکا کە ئەنجامی نەبێت. Well, it's a fair question and I think پرسیارێکی ڕەوایە و ئەمەش دەبێت لەلایەن دەسەڵاتدارانی بەغداوە بە ڕژدی چارەسەر بکرێت. پێم وایە سەرۆک بەرزانیش هەر ئەوە مەبەستی بوو لە ڕاگەیاندنەکەی چەند ڕۆژێک لەمەوبەریدا کاتێک دەڵێت وادەی دیالۆگێکی ڕژدا دەزانی هەر بوجەی هەرێم کەم نەکراوەتەوە بوجەی عێراق کەم بووتەوە بەهۆی دابەزینی نرخی نەوتەوە ماوەتەوە سەر ئەوەی ڕێژە کەمکردنەوەکان چەندن من وردەکاریم لەلا نین بەڵام ڕێک و ڕەوان جێی تێگەیشتنە ئەو ڕێبازە نوێی حکوومەتی هەرێم داوای دەکات و ئەو ڕێبازە نوێش وەک سەرۆکی هەرێم داوای دەکات دیالۆگی ڕژدا لەگەڵ بەغدادا. who are running the government down in Baghdad. I want to ask about Kirkuk. با پرسیار لەسەر کەرکوک بکەم بۆچی ئەو کاتی فەرمانڕەوای عراق بووی دۆسەی کەرکوک چارەسەر نەکرا؟ Well, you could as well ask why it hasn't been solved in the last 100 years or the last 1,000 years or in the last 5 years. دەشتوانیت بپرسیت بۆ لە 100 ساڵ یان لە 1000 ساڵ یانیش لە 5 ساڵی پێشوودا چارەسەر نەکراوە چونکە ئەوە دۆسەیەکی قورسە و ئاڵۆزە بۆیە چارەسەر نەکراوە. وتیوێژی زۆر و گرنگم هەبوون لەگەڵ ڕێبەرانی کورد و هەروەها بەغداشدا هەمووشمان کۆک بووین لەسەر ئەوەی ئەمە دۆسیەک نییە بتوانرێت بە زوویی چارەسەر بکرێت کێشە زۆر بوون کە چارەسەرکردنیان قورس بوون و کەرکووکیشێکێک بوو لەوانە و هەر هەمووشمان هاوڕا بوون کە دەبێت چارەسەر بکرێت دەشکرێت ئەو چارەسەرکردنە ئێستاش بێت لەلایەکی ترەوە دانیشتوانی کەرکووک وەکو 10 ساڵ لەمەوبەر نییە ئیتر لە ئەستۆی عێراقیەکانە چارەسەری بکەن بڕیارێکی زۆر قورسە چونکە زۆرێک لە لایەنەکان بەرژەوەندی سەرێکیان لە کەرکووکدایە و هێشتاش ڕەوشی کەرکووک وەک ئەو کاتەیە کە من لەوێ بووم. A lot of groups which have major interests in Kirkuk still as there were when I was there. But I heard from somebody in Baghdad. پێشتر کەسایەتێک لە بەغدا پێیوت بووم کە لەسەر وەختی فەرمانڕەوایەتی پۆل برەمەردا ڕێبەرانی کورد دەرفەتێکی ڕاستەقینەیان هەبووە تا کەرکووک بخرێتەوە سەر هەرێمی کوردستان وایە؟ I don't remember that we had. It's possible we had. I know we had discussions about Kirkuk. I don't know whether. بیرم نایە دەشێت و توێژمان بوو بێت دەزانم و توێژمان بووە لەسەر کەرکووک نازانم ئایا بە دڵنیاییەوە ئەو شتە نەبووە کە هۆکاری بووبم بۆ دروستکردنی ئەو هەستەی تا من لەوێم چارەسەر دەکرێت چونکە هەر کورد نەبوو کە بەرژەوەندیان لە کەرکووکدا هەبێت عەرەبی سوننا هەیان بوو تورکمانەکان هەیان بووە زۆر لایانی تریش ئەمە بێ لەوەی هۆکاری ئابووریش هەن ئەگەر یەکێک ئێستا بڕوانێتە ئەو سەروەختە و بڵێت
دەکرا چارەسەر بکرێت و ئاسان بووە، بەڵام کە سیر دەکەیت ئێستا پاش 13 ساڵ ینی ئاماژەیە بە قورسی و ئاڵۆزی چارەسەرکردنی. 13 years later shows how difficult it is. بەڕێز برێمەر زۆر جار ڕاگەیاندن لە زاری سەرۆکی هەرێمی کوردستانەوە بەرجۆمان دەکەوێت سەبارەت بە ڕفراندۆم و جیابوونەوەی هەرێم لە عێراق. ئایا ئەمە بەلای واشنگتنەوە پەسەندە؟ I believe, as I believed and told the Kurdish leaders, من نوێنەرایەتی حکوومەتی ئەمریکا ناکەم، بەڵام بڕوام وایە و بڕواشم هەروە بووە وەک چۆن 13 ساڵ لەمەوبەر بە ڕێبەرانی کوردیشم وتووە ئەوە هەڵەیە بۆ هەرێمی کوردستان کە جیابوونەوە ڕابگەینێت. لەو کاتەش بە دواوە ڕەوشی نێونەتەوەییش زیاتر ئاڵۆز بوو و تەنانەت هەنگاوێکی لەو شێوەیە مەترسیدارتر دەکات، کاریگەریەکی زۆریشی دەبێت بەسەر شەڕی سووریاوە و بە تایبەتیش بۆ ناوچەی کوردەکانی سووریا، هەروەها بێگومان بۆ سەر تورکیا، ئەمە بێلەوەی کاریگەریشی دەبێت بەسەر کوردەوە لە ئێراندا، بۆیە پێویستە بە وردی سەیری کاریگەریەکانی ئەم هەنگاوی کوردی عێراق بکرێت و کاریگەریەکانی لەسەر زلهێزەکانی ناوچەکە. پێشتر تۆ باست لە زلهێزەکان کرد و ناوی تورکیا و ئێرانت هێنا و پێم وایە هەریچێک لەو دوو زلهێزە لە ئەگەری هەنگاوێکی لەو شێوەیەدا هەست بە مەترسیەکی گەورە دەکەن لەسەر بەرژەوەندەکانیان، بەڵام نازانم هەڵوێستی کاربەدەستان لە واشنگتن چۆن دەبێت، بەڕاستی نازانم. I can't tell you what the official U.S. government position is. I don't know. Yeah, but right now the relations between Erbil and Ankara ئێستا پەیوەندیەکانی نێوان هەولێر و ئانکەرە گەرم و گوڕن. ئایان پەیوەندیانە کاریگەری نابێ بەسەر هەر بڕیارێکی هەرێم بیدا؟ I'm not enough of an expert. It seems to me that Erdogan بەڕاستی زانیاری زۆرم نییە ئەردوغان چۆن بیر لە ئایندەی هەرێمی کوردستان دەکاتەوە. خۆی کێشەی زۆر ئاڵۆزی هەیە لەگەڵ شەڕی سووریا، دەستێوەردانەکانی رووسیا، پەنابەرەکانی سووریا، پەیوەندی ئاڵۆزەکانی لەگەڵ ئەوروپادا، بەڵێ ڕاست دەکەیت تورکیا و هەرێم پەیوەندیەکی باشیان هەیە و وەگەرخستنێکی زۆری سەرمایە هەیە، بەڵام بەڕای من پێویستە بیرکردنەوەیەکی زۆر وت هەبێت بۆ ئەو ڕێبازە ئەگەر ڕێبەرانی کوردویستیان بیگرنە بەر، بەڵێ بارزانی لە چەند بۆنەیەکدا ئەم خواستەی کوردی خستۆتە ڕوو، دوجاریش داوای دیالۆگی ڕژدی کردووە لەگەڵ بەغدا و هیوادارم دەسەڵاتدارانی بەغداش دان بەوەدا بنێن. and the problem here is according to many Iraqis ئەی بۆ ئێران یعنی کێشەکە لەوەدا ئێستا وەک زۆر کەس لە بەغداوە دەڵێن ئێران عێراق بەڕێوە دەبات، جا بۆیە دەکرێت بگوترێ هەر ڕێکەوتنێکی نێوان هەولێر و بەغداش پێویستی بە پەسەندکردنی ئێرانە. Well, it is certainly the case that by جا بەڕاستیش ئەمە دۆسیەکە کشانەوەی سەربازەکانی ئەمریکا لە 2011دا بۆشایەکی لەشکری و سیاسیشی دروست کرد و ئێرانیەکانی جوڵاند، ئەمە ڕوون و ئاشکرای و یەکێکیش بوو لەو هۆکارانەی دژی ئەو کشانەوەی بووم و ئەوە تا دەبینین ئێستا بۆتە ڕاستیەک. Mr. Bremer, what do you think about بەڕێز برێمەر پێ دوایە لە عێراقی پاشدا ئەشدا تێرمەکانی عێراقێکی یەکپارچە عێراقێکی یەکگرتو وەک خۆیان بمێننەوە؟ Well, I certainly hope so. بێگومان هیوادارم، پێم وایە خەڵکی عێراق خەڵکێکی تۆکمە و واقعین و ئەگەر شکست بە داعش هێنرا کە بڕوام وایە لەگەڵ یارمەتیە دەرەوەیەکاندا شکستی پێدەهێنرێت، ئەوە ئیتر هیچ هۆکارێک نابینم بڵین گەلی عێراق نەتوانێت حکوومەتێکی نوێنەرایەتی بۆ خۆی دیاری بکات و ئەم حکوومەتەش نەتوانێت بەسەر کێشەکاندا بە تایبەتیش کێشەی ئابووریدا زاڵ بێت. پێم وایە عێراقیەکان دەتوانن وڵاتەکەیان بە یەک پارچەی بێڵنەوە و هیواداریشم بتوانن. لەژێباری چ جۆرە میکانیزمێکدا بە چ ڕێگەیەک دەتوانن ئەم وڵاتە ڕابگرن؟ با سێرێکی ناو پەرلەمان بکەین بە دەگمەن لایەنی تەبا دەبینیت. Look, I can't prescribe what the solution is. I think you have دەزانی ناتوانم باست لە چارەسەر بۆ بکەم، پێکاتەی دەستور هەیە و پێویستە کاری پێ بکرێت، بە تایبەتیش بەندەکانی پەیوەندیان بە سیستمی فیدرالیەوە هەیە، ینی سیستمی فیدرالی بەهێز بکرێت و دەسەڵاتی زیاتر بە هەرێمەکان بدرێن. ئەمە جۆرێکە لەو چارەسەریەی دڵنیام کە عێراقیەکان دەتوانن بیکەن ئەگەر خواستی ڕاستەقینەیان هەبێت. دەبێت ناکۆکیە ئاینزایی و نەژادەکان تێ بپەڕێنرێن، عێراقیانە وڵاتەکە بەڕێوە بەرن نەک وەک شیعە یان سونە یان کورد یان تورکمان. more like a country of Iraqis, not Shia, Sunnis, Kurds, Turkmen, and so forth. They have to be Iraqis. don't you think there is an پێ دوان نییە پێویستە بەڕێوەبەرایەتی ئەمریکا فشار بخاتە سەر عەرەبستانی سعودیا، کۆماری ئیسلامی ئێران، تورکیا وڵاتی تریش لە ناوچەکەدا کە بەشێک لە ڕێبەرانی عێراق گوناهباریان دەکەن بە ئاگرخۆشکردنی شەڕی ئاینزایی؟ Well, of course. بەڵێ بێگومان پێم وایە بەڕێوەبەرایەتی لە واشنگتن هەوڵی داوە تا هاوبەشە چالاکەکانی ناوچەکە بەشدار بن لەگەڵ کێشە هەنووکەیەکە
کە شکست پێهێنانی داعشە. بەڕاستیش کاتێک دێتە سەر ئێران و عەرەبستانی سعودی دۆسیەکە هەستیارێکی تایبەتی هەیە، چونکە ئێران ناسنامەی شیعە هەیە و سعودیەش سوننە. ئەمەش ئاسان نییە ئەم دوو وڵاتە بخەیتە ئەم دۆسیەوە بەبێ ئەوەی بەر یەکەوتنێکی ئاینزایی دروست ببێت. بۆیە پێویستە حکومەتی ئەمریکا بەردەوام بێت لەسەر ڕێگەنەدان بەو جۆرە بەریەکەوتنە. بەڵام بەڕای من ئێمە ئەمریکا بە 4,000 سەرباز ناتوانین پاڵی لێبینەوە. پێویستە ئامادەییەکی زۆرتر و گەورەتریشمان هەبێت، هێرشە ئاسمانەکانمان زیاتر بکەین، هێزی زیاترمان هەبێت، بەردەوام بین لە مەشق پێکردنی هێزە عێراقیەکان. هەرچۆنێک بێت باوەڕ ناکەم لە ئێستاوە تا ساڵی داهاتوو کە سەرۆکی نوێ دەست بەکار دەبێت گۆڕانکاریەکی ئەو تۆلە ڕێبازی ئەم بەڕێوەبەرایەتیەدا ڕوو بدات. You mentioned the role of Iran. هەر سەبارەت بە ئێران ئایا و بیانوێکی گونجاوە شەڕی داعش ببێتە هۆکار تا ئێران یاریەکانی خۆی لە سووریا، عێراق، یەمەن، بەحرین بۆ شوێنەکانی تریشدا بکات؟ I don't think so. I mean, Iran has played a dangerous game in the region since 1979. نا پێم وانییە ئێران لە ساڵی 1970 یاری ترسناکی کردووە لە ناوچەکەدا. یەکێک لەو ڕەخنە و ناڕەزایانەی هەن و خۆشم بڕوام پێیەتی سەبارەت بە ڕێکەوتنی ناوچیە لەگەڵ ئێراندا کە وەهای کردووە چارەسەرکردنی ئەو جم و جوڵانی ئێران کە ئاماژەت پێکردن لە یەمەن، بەحرین، عێراق و بە تایبەتیش لە سووریا قورستر بێت. داعش ئەم جم و جوڵانی ئێرانی دروست نەکردووە. ئێران بۆ زیاتر لە 30 ساڵ بە پێشەنگی وڵاتەکانی پشتیوانی تیرۆریزم دەکەن ناودێرکراوە. ینی لەو کاتەی من باڵێزی بەرەنگاربوونەوەی تیرۆریزم بوو. ئەم ڕەفتارانی ئێران نوێنین و پێویستە ئەمریکا و وڵاتانی تریژ و توێژی ڕژدی لەسەر بکەن، چونکە کاریگەریەکی تەواو نەرێنی دەبێت بەسەر ناوچەکەەوە. پێشتر باس لە پێکاتنی داعش کرد. پێدوانی ئەم ڕێکخراوە تێرۆریستیە بەرەنجامی قەیرانی ئاینزایی عێراق بێ؟ Well, certainly to some extent. تا ئەندازەیەک بڵێ بێ لەوەش داعش لە خۆڵەمێشی پاژماوەی ئەلقاعیدەوە سەری هەڵدا، بەشی سێهەمیەتی، چونکە خۆت دەزانیت بەشی یەکەمی ئەلقاعیدە لە هەرێمی کوردستان بوو، ئەنسار الئیسلام مەبەستمە. ئەوجا ئەلقاعیدە لە عێراق دواترینیشان داعش. ئەگەر سەیری ئامانجەکانی قاعیدە بکەیت، ئێمە نامەیەکی زەرقاویمان دەستکەوت لە مانگی 1 ساڵی 2004دا و بڵاویشمان کردەوە کە تێیدا ئامانجەکانی خۆی بە بن لادن دەڵێت. ئامانجەکانی چی بوون؟ هەڵگیرسانی شەڕی ئاینزایی بوو لە ڕێی کوشتنیشی ئەو خەڵکانی سیڤیلەوە. باسیش دەکات بۆ ئەو هێرشەی کردێ سەر مزگەوتەکەی نەجەف لە کۆتایی مانگی 8 ساڵی 2003دا. ڕێک لە سەرەتاوە ئەمە ئامانجی ئەلقاعیدە بوو و لەلایەن داعشەوە درێژەی پێدراوە. هەر بۆیش بەڕای من لەمدا ڕۆژەی ڕابردوودا هێرشەکانمان بینی بۆ سەر شیعەکان لە بەغدا. نە هەر ئەوەندە بەڵکو لە ناو سووریاشدا بۆ یەکەم جار لەم شەڕە درێژخایەنەی وڵاتەکەدا هێرشی خۆکوژی دەکات کە لەوانەش وەک پەیامێک بخوێنرێتەوە کە بەهۆی هێرشە لەشکریەکانەوە دووچاری شپرزەیەک هاتبنەوە و بیانەوێت سەرنجەکان لەسەر فەلوجە و ڕتبە لا بدەن و بڵێن ئەوە تا لە سووریاشدا هێرش دەکەین و جێی سەرنجیشە هێرش دەکاتە سەر ئەو شوێنەی ڕووسایەکانی لێن تەرتوس. ئەمە شتێک ئاشکرا دەکات لەسەر چوونەتی بیرکردنەوە لە داعش. بیرکردنەوە لە داعش ئەکرێ زانیاری زیاترم دەیتە؟ Well, if you look at Daesh, ئەگەر لە ڕوانگەی لەشکری ئۆسەی داعش بکەیت، هەمیشە پێگەیان لە عێراقدا لە ژێر مەترسیدا بووە، چونکە تەنها یەک هێڵی پەیوەندیکردنیان هەیە بۆ مووسڵ. هەروەها لە ڕەقەش هەمان کێشەی هەیە و یەک هێڵیان هەیە لە باکوورەوە، بەڵام لە ڕۆژ ئاواوە شتێکی ئەو تۆیان نییە، کەواتە لە دوو خاڵەوە ئەگەری هێرش هەیە بۆ سەریان. لە عێراق دەبێتە مایی سەرسوڕمانم ئەگەر لە سەدا دوی گەلی عێراق لە هەر پێک هاتەیەک پشتیوانی داعش بکات، هەروەک ئەلقاعیدە لە عێراق. ئەلقاعیدە لە کۆتاییدا لە پارێزگای ئەنبار بەدەستی تیرە سوننەکان و ئەنجومەنەکانی ڕابوون شکستی هێنا. بۆ داعشیش بەگشتی لە ڕووی سیاسی و سەربازیشەوە ئەگەر سەیری نەخشە بکەیت هێندە بەهێز نییە وەک دەردەکەوێت. and just yesterday started similar attacks in Syria. But Mr. Bremer, while more than 60 countries in بەڕێز برێمەر، زیاتر لە 60 وڵات وەک هاوپەیمانەتێکی نێونەتەوەی هێزە کوردیەکان لەشکری عێراق حەشدی شەعبی هەموو پێکەوە شەڕی داعش دەکەن، بەڵام داعش هەرماوە. Right. You can't defeat
ڕاستە ناتوانرێت تەنها بەهێزی ئاسمانی شکست بە دژمن بێنیت و ئەمەش ڕەخنەی منە تا ئێستا لەم ڕێبازە ژمارەیەکی زۆر هێرشی ئاسمانیمان کردووە کە خەریکە هەندێک ئەنجام دەدەن بەدەستەوە لەوانە لە ڕوومادی لەوانەشە لە فەلوجە ئەنجامی هەبن بە هەمان شێوەش لە مووسڵیش پێویستە هێزی ڕێکخراوی زەمینیت هەبێت ینی سەرکردایەتیەکی هاوبەش ئەمەش ئاسان نابێت بۆ نمونە لە شەڕی مووسڵدا یەخستنی ئەم هەموو هەوڵانە کاتی دەوێت و هەر بۆیش دەگوتێت ئازادکردنی مووسڵ درێژە دەکێشێت. After an air campaign, it's going to be a very difficult operation, which is why it's taken so long. What about the corruption in Iraq? ئەی بۆ گەندەڵی پێ دوایە ئەم دۆسەیەش هۆکارێک بێ بۆ دروستبوونی داعش؟ Yes, corruption. بەڵێ گەندەڵیەکێکە لە هۆکارە سەرێکیەکانی ڕزینی ژیانی سیاست لە وڵاتاندا و بە تایبەتیش لەو وڵاتانەی حکومەت سامانی وڵاتەکە دابش دەکات تا ئەو کاتەی حکومەت خاوەنی نەوت بێت لە عێراق لە ئێران لە وڵاتانی تریش ئەوە هەمیشە دەرفەت هەیە بۆ پارەخستنە گیرفانەوە بەڵام گەندەڵی نابێتە مای دروستکردنی پشتیوانی بۆ داعش بەڵکو هۆکارە بۆ بەرەنگاربوونەوەی حکومەت لەلایەن خەڵکەوە بەڵێ زۆر ڕاستە کە متمانی خەڵک بە حکومەت کەم دەکات بۆیە دەبێت ئەم کێشەیە چارەسەر بکرێت وەک خەڵک لە بەغدا دەڵێن حکومەتێکی تەکنۆکرات باشە چونکە خەڵکێکی کەم پارە دەخەنە گیرفانیانەوە. In the beginning of the Arab Spring in Syria, لە سەرەتایی بەهاری عەرەبی لە سووریادا زۆرێک لە وڵاتانی ڕۆژاوە پیان وابوو لە چەند مانگێکدایان بەلانی زۆرەوە لە ساڵێکدا بەشار ئەسەد لە دەسەڵات لا دەبرێ بەڵام ئێستا دەگوترێت بەرەی نووسرا القاعیدە و داعش بوونەتە هۆکارێک بۆ درێژە پێدانی تەمەنی ڕژێمی سووریا. هاوڕایت؟ Well, I think there was a little bit of unrealistic. دەزانی تا ڕادەیەک مەزەندەیەکی ناواقعی کراوە سەبارەت بەوەی چەند بە خێرایی دەسەڵات جێدەهێڵێت. چەند جارێک حافز ئەسەدم بینیوە ئەو کاتی کارم بۆ دکتۆر کیسنجەر دەکرد بنەماڵەی ئەسەد زۆر توندن لەگەڵ ئەوەشدا کە بەشار پاش مردنی براکەی ئیتردانرا ببێتە سەرۆک کە بووە سەرۆک نیشانیدا ئەسەدێکی تۆکمە و ڕقە. سەدام حسین ئەوە بیر عێراقیەکان دێنێتەوە لەبەر ئەوە پێم وایە مەزەندەیەکی ناواقعیانە بوو کە بەبێ هیچ کاردانەوەیەکی سەرەکی دەست بەرداری دەسەڵات بێت ئەوە تا پاش نزیکەی 40 ساڵ ڕووسەکان هاتنەوە ناو ڕووداوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ڕێی سووریاوە ئەوە تا ئێستاش بەشار ئەسەد هەر لە دەسەڵاتدایە و تراژیدیایەکی گەورەش لە وڵاتەدا هەیە نزیکەی 500,000 کەس کوژراون. Syrians have been killed now. We don't know the real number, but it must be at least that many. can Iraqis پێ دوایە عراقیەکان بتوانن بە شێوەیەک شکست بە داعش بێنن کە بگوترێت دواتر ڕێکخراوێکی تری وەک داعش یان قاعیدە سەر هەڵناداتەوە؟ Well, there's no such thing. شتێک نییە لە هیچ شوێنێکدا پێی بگوترێت ئاسایشی لە سەداسەد ناواقعیە بگوتێت عێراقێکی تەواو ئاسایش هەیە پاش ئەم قۆناغا ناوچەیەکی سەخت و ئاڵۆزی جیهانە دەزانی دەتوانرێت شکست بە داعش بهێنرێت بە هەوڵی زیاتری هاوپەیمانان ئەگەر لە هەمان کاتیشدا عێراق زمینیەکی فراوانی سیاسی بۆ حکوومەتەکەی بینیەوە بۆ چارەسەرکردنی دۆسیەکانی گەندەڵی چارەسەرکردنی کێشەکان لەگەڵ هەولێر ئەوە بڕوام وایە وەک وڵاتێکی سەرکەوت و سەر هەڵدەدات لە ژێر ئەسایی سەقامگیریەکی سیاسیدا. Political order that was established by the Iraqi people. I think that can happen, but it's going to take time. ئەی ئەگەر ئەم کێشانەی نێوان هەولێر و بەغدا چارەسەر نەکرا. Well, that has to be solved too. That's one of the problems. ئەوە دەبێت چارەسەر بکرێت ئەمە یەکێکە لە کێشەکان ئەگەر نا ئەوە چۆن باز لە پێکاتی فیدرالی دەکەیت دەبێت چارەسەر بکرێت پێویستە سەر لە نوێ وتیوێژی لەسەر بکرێت وەک سەرۆک بارزانی پێشنیازی کرد دەبێت گەندەڵی نەمێنێت بەو هیوایی حکومەتێک بێتە ئاراوە کە پشتیوانیەکی زیاتری هەبێت لەلایەن گەلی عێراقەوە و ئەو کێشانە چارەسەر بکات. if it was not solved. باشە بە پرسم ئەگەر هات و هەر چارەسەر نەکران ئایا بەڕای تۆ ئیتر مافی کوردنیە لە عێراق جیا بێتەوە زۆرێک لە ڕێبەرانی کورد دەڵێن خواست بۆ چارەسەرکردن نابینن لە بەغداوە. I don't like to think about the hypothetical case. It seems to me that حەز ناکەم بیر لە شتێکی گریمانی بکەمەوە بۆ من بەڕاستی ئەوەیە کە سەرۆکی هەرێم داوای دیالۆگێکی ڕژ دەکات لەگەڵ بەغدا و پێم وایە ئەو دیالۆگە بەسوود دەبێت کە دەست پێ دەکات بەرەو پێشچوونیش دێتە ئاراوە بە تایبەتیش لە چۆنیەتی وێناکردن و پێناسەکردنی فیدرالیدا و هەروەهاش میکانیزمەکانی پەیوەندەکان لە نێوان بەغدا و هەولێردا. بەڕێز برەمەر کەی کات گونجاوە بۆ زیاتر لە 40 ملیۆن کورد تا ببێتە خاوەنی وڵاتی خۆی. well, again, I don't think پێم وایە هەر کاتێک بێت بەڵام ئێستا کاتی نییە لەبەر هۆکارەکانی پێشتر ئاماژەم پێکردن. reasons we talked about earlier. Mr. Bremer, ئەگەر ئێستا حکوومەتی ئەمریکا داوا لێ بکە بگەڕێیتەوە بۆ عێراق چی دەڵێیت؟
پێم وایە هاوسەرەکەم وەڵامی ڕقی هەیە بۆ ئەو جۆرە داوایە شتێکە هەر قسەی لێوە ناکرد شتی وا هەر نابێت لەوانەیە لێم بپرسید ئایا دەدنێرن بۆ سەرمانگ ناشتی وەها نابێت. It's another hypothetical case. You might as well ask me, what if they say they want to send me to the moon? It's not going to happen. بۆ نابێت ئایا مە شتێکە خۆت ناتەوێ؟ No, look, the government that I was working for in 2003 and 2004 دەزانی ئەو حکومەتەی من کارم بۆ دەکرد لە ساڵی 2003 و 2004دا باشترین شتێک لە تواناماندا بوو بێت کردومانە لەگەڵ ئەو ڕەوشەی لەسەر زەمین بووە. پێم وایە سەرکەوتوو بووین لە ڕەخساندنی زەمینە بۆ حکومەتێکی نوێنەرایەتیکردن لە بەغدا و پێشم وایە گەلی عێراق هاوڕا بووە و وەک لە هەڵبژاردنەکان و ریفراندۆمەکەەوە نیشانی داین. ئەم کێشانش لە کۆتاییدا دەبێت چارەسەر بکرێن لەلایەن عێراقیەکانەوە و بەو شێوە دیالۆگەش چارەسەر بکرێن کە سەرۆک بارزانی باسی لێکرد. هیچ گومانێکی تێدا نییە کە حکومەتی ئەمریکا دەتوانێت هاندەر و یارمەتیدەری ئەم جۆرە پرۆسەیە بێت بە تایبەتیش لە کێشە هەنووکەیەکەدا کە ئەویش شکست پێهێنانی داعشە. ئەمانش ئەرکی خەڵکی ترن لە ئێستادا نەک من. دڵنیام لەوەی خەڵکی لە من زیرەکتر هەن لەبارەی عێراقەوە لەوەتای عێراقیشم بەجێهێشتووە زۆر جار پێم وتراوە خەڵکی تر هەن باشتریان دەکرد بۆ عێراق بۆ خۆم زۆر بە ڕەوایی کارم کردو و ئەوەم کردووە کە پێم گوتراوە. Iraq, I've been told often since I left Iraq that there are a lot of people who would have done it much better than I did. Well, fair enough, but I was the one that was asked. Mr. Bremer, thank you very much. Nice to see you again. Thank you very much, sir. Thank you.